دەوڵەتی ڕۆحانی لە مەترسی پڕبوونی کاستەی سەبری خەڵکدا. ڕووداوەکانی ئەم دواییەی گۆڕەپانی سیاسی کۆمەڵگای ئێران ئاراستەی ئاڵوگۆڕ لە مەیدانە جۆرە و جۆرە سیاسی و کۆمەڵایەتیەکاندا نیشان دەدات. لەلایەکەوە بەرزبوونەوەی نرخی نان لەسەر ناوەڕۆکی بەرەوپێشبردنی سیاسەتی هەدەفمەندکردنی یارانەکان ڕۆژ لەگەڵ ڕۆژ زیاتر بووتەوەی ناڕەزایەتی و تووڕەی بوونی خەڵک. لەلایەکی دیکەوە دەوڵەتی ڕۆحانی لە حاڵێکدا ئیجرای بەرنامە وەربگریەکانی خێراتر کردووەکە دابەزینی نرخی نەوت داهاتی ئەرزی وڵاتی بە تووندی کەم کردووەتەوە و دەوڵەتی بەرەڕووی گەلێک کێشە و گرفتی نوێ کردووەتەوە. یەکێک لە ئاسەوارەکانی ئەم بارودۆخە زیادبوونی نرخی درا و کەمبوونەوەی نرخی پوڵی ئێرانە کە دابەزینی زیاتری ئاستی ژیانی جەماوەری خەڵکی بە شوێنەوە دەبێت. لەم گیرودارەدا دەوڵەتی حەسەنی ڕۆحانی تەبلیغاتێکی سەبارەت بە خەبات لە دژی گەندەڵی ماڵی خستووەتە ڕێ. ئەگەرچی گەندەڵی ئیداری و ماڵی بووەتە بەشێک لە پێناسەی ڕۆژین، بەڵام ڕۆحانی لە وەڕێخستنی هەراوهوریە سەبارەت بە خەبات لە دژی گەندەڵی بە شوێن ئامانجێکی دیکەوەیە. ڕۆحانی دەیەوێت گەندەڵی وەک سەرچاوەی سەرەکی نابەسامانیە ئابوریەکان و دابەزینی زۆری ئاستی ژیانی خەڵک بناسێنێت و بەم جۆرە دەوڵەتەکەی خۆی لەژێر زەبری قین و بێزاری خەڵک لە بارودۆخی دژواری ژیان دەرکێشێت و ڕووی ئاراستەی گەندەڵی ماڵی بکاتە باقی ئۆرگانە حکوومەتیەکان. ئەم جۆرە شاگریانە لە ڕاستیدا بۆتە بەشێک لە کێشەی نێوان باڵەکانی حکوومەت. ڕۆحانی لە حاڵێکدا باسی خەبات لە دژی گەندەڵی دەکات کە تا ئێستا لابەکردەوە دەرهێنانی سەرجەم وعدە و بەڵێنەکانی لە بواری باشترکردنی بارودۆخی ژیانی خەڵکدا ناتەوان بووە. خۆشبینیەکانی پێشوو کە بە بەرەکەتی تەبلیغاتی ئیسلاحوازانی حکوومەتی و بەشێک لە هێزە ئۆپۆزیسیۆنە بۆژواییەکان پێکات بوو بە تێپەڕبوونی کات و ڕوونبوونەوەی ناوەڕۆکی ڕاستەقینەی دەوڵەتی تەدبیر و ئیعتدال وردە جێگای خۆیدا بە واقعبینی و هەڵسەنگاندنی منتەقی ڕووداوەکان. یەکێک لەم ڕووداوانە کە لەم مانگانەی دواییدا کەوتە بەر سەرنجی هەمووان درێژکردنەوەی وتووێجەستەیەکان و کاردانەوەی ناوخۆ لە بەرامبەریدا بوو. بەتایبەت هەڵوێستەکانی خامنەیی کە بە شێوەی بەرچاوتر دیفاعی لە ڕەوتی بوژانەوەی مناسبات لەگەڵ ڕۆژاوا کرد. دیاردەکان باس لەوە دەکەن کە دەوڵەتی ئیسلامی خەریکی ئامادەکردنی زەمینەکانی سازش لەگەڵ ئامریکا و ڕۆژئاوایە سەبارەت بە بەرنامەی هەستەیی. هاوکات لەگەڵ ئەم ڕەوتەدا شایەدی هەندێک کردار لە ئاستە جۆرە و جۆرەکان دەهێن بۆ توندکردنەوەی کەچوهەوای ترس و وەحشەت لە کۆمەڵگادا بە وەسیلەی باندەکانی سەر بە ناوەندە ئەمنیەتی و حکوومەتیەکان کە لەم دەورەی دواییدا گرتن و زیندانیکردنی بەردەوام، ئاوەڵابوونی دەستی باندەکانی تێرۆر و سەرکوت و ئەسید پاشیەکان، گوشار بۆ سەر زیندانیانی سیاسی و بەردەوامی شەپۆلی ئیعدامی زیندانیان لە زومرەی ئەو کردەوانن. کەشوهەوای کۆمەڵگا زیاتر لە ڕابردوو ئەمنیەتی بووەتەوە. لەگەڵ ئەوانەدا هەر لەم دەورەیەدا دەوڵەت لە ڕێگەی وەزارەتی کارەوە بە تەرحکردنی ئاڵوگۆڕ پێکهێنانی نوێ لە یاسای کاردا بە ئامانجی هەرزان ڕاگرتنی هێزی کار لە ئێران و بە ئازاد هێشتنەوەی دەستی خاوەنکاران بۆ دەرکردنی کرێکاران لە هەوڵدایەتە هێرشێکی نوێ بکاتە سەر ئاستی کار و بەڕێچوونی کرێکاران. بەڵام دەوڵەتی ڕۆحانی و باقی سەرانی ڕژیمی کۆماری ئیسلامی کە بە تووندی نیگەرانی پڕبوونی کاسەی سەبری خەڵکن دەزانن بە هەموو ئەو ئامرازانەی کە لەبەردەستیاندایە ناتوانن لە کابوسی تەقینەوەی تووڕەیی و نەفرەتی خەڵک ڕزگاریان بێ. ئەمە تەنیا ئیدعایەک نییە، بەڵکو ڕاستییەکە کە مێژوو شاهێدیەتی. بەڵام ئەوان پەنا بۆ هەموو شتێک دەبن تا بەڵکو لە دووپات بوونەوەی مێژوو سەبارەت بە تێکەوە پێچانی بەساتی زوڵم و ستەم خۆیان ڕزگار بکەن. بەم هۆیەوە لەسەر ناوەڕۆکی ئەم بارودۆخەیەکە وەزارەتی ناوخۆ نزیکەی مانگێک لەوە پێش ئیجازەی فەعالیەت ئەدات بە حزبی ندای ئێرانیان. ئەم ڕێکخراوە کە خۆی بە ئیسلاحواز دەناسێنێت دەقیقەن لە چوارچێوەی ئامانجی ڕژیمدا بامەبەستی مهندسی کردنی ئاراستەی ویست و داواکاری کۆمەڵایەتی و بەلاڕێدابردنی بزووتنەوە کۆمەڵایەتیەکان ئیجازەی فەعالیەتی وەرگرتووە.
ام کردویا لهمان حال ده شانوی کی دزیو بیناو روکا لا ازادی فعالیت سیاسی لا ایران بلام بمجورا پروژه حزب سازیانو هولدن بوشکل پیدن با سپاپی اتمینانی که با پیچوانی راستی حاشا حال نگرکن چاوی هیوین بریوت دولتی تدبیر و امید هول ادن بزوت نوا کامالایت یکن لچوارتوی تسگی یاسای کون پرستان اسلامی دا قتیس بکن ایتر نتوانن خلکی تورو نرازی بدوی خوین دا بکیشن پشتیوانی کردن لدولتی روحانی بم دروش میکا دبی چاروان یکان لاستکی گنجاو در را بگیرین ایتر لگل راست یکان جیانی خلق دا نای توا خلق دا پرسن بوچی دبی تنیا اوان لویستو داوکار یکانیان دا بشگینن بوچی دبی تنیا اوان چاوری بنو استی توقعیان بین نخواروا دبی جخت بکریتا وکا اوا حرکتی وشیارانی انسان کانکا لاپارکانی میجو دنوسیتا وا بم هویاش راست لخالی برانبریدا ام جور سیناریو شگردانه یکا حکومتی کومار اسلامی بکر یاندینه ارکی خیره و حیاتی پر پیدان با بزوت نوی نرزایتی و مطالباتی شکایت کردن لبارودوخی استا به تنیایی کاریک ناکاتو دسته کیش لغیب و بو یرمتیدن نایت اوا کرکران و خلکی زول اکراوی ایرانن که دبی خویان فریای خویان بکوان. مانگرتنی کریکاری و نارضایتی خلکی زحمت کش لدجی بارودوخی استا هولدن بو یک خسنی ام خباتا تنیا احرومکا کدتوانه هیرشی سرمایه دارن و دولت بو سر آستی جیانو برچونی کریکاران و خلکی هجار برپرچ بداتاو دست بربونی ویستو داوکاریکانی استایان لم دوره دا میسر بکاز. هالصوراوانی رادیکال و سوسیالیستی بزوت نوی کریکاری لسر ناو روکی دخالتی هالصوراوانا لم خباتی استادای که دتوانه یارمتی داری امری تشکل یابی بزوت نوی نارضایت یکانو زمینه و پیداویستی هالگرتنی هنگاوی گورتر فراهم بکات.